خواردنێکی تایبەت و خۆش حازرەکەن ئەویش سینگی مریشکە لەگەر پەتاتی هەردووچی پێکەوە سۆرەکەینەوە. پیازم پێویستە لە بۆ ئەو خواردنم، وەروەها پەتاتە یەک دانە بیبەری تیژ لەگەر سینگی مریشک، خامە کرێمی خواردن خێ، بیبەری ڕەش ماجی، هەروەها کاریم پێویستە لەگەر کەمەک لە پەنیری مۆزارێلا. دەستەکەم بە وردکردنی سینگەکەم بۆ شێوازە شێوەی چارگۆشە چارگۆشەی لێ وردەکەین. بەردەوامە بم لە وردکردنی سینگەکە بەو شێوەیەی وەچی باسم کرد بە چارگۆشەی ئەوها بەو شێوەی وردیەکەین. ئەوەندە سینگەم بەسە من. ئەوجا لە پاش سینگەکەی دەستەکەم بە وردکردنی پەتاتەکانم. کەتنم کرد بیبەرەکەم لێبەر بۆ لەبەرەوەی تەختەکەم هەندێک ئەجوولێ بەس کێشە نابیتن. بەردەوامە بم لە وردکردنی پەتاتەکانم. دوایی هەندێک بیبەری دیکە دەینەوە جێی. دی مەطبەخە هەموو ئەو شتانە ڕوەداتن، ڕەنگە زۆر بەمان لە مارەش هەمان شتمان بەسەر بێتن، وە بزانم شتەچی ئاساییە. بەردەوامە بم لە وردکردنی پەتاتەکان و پاشان پیازەکەی وردەکەم، ئەوجا بیبەرەکەی و دوای دەستەکەم بە سۆرکردنەوەیان. خۆشەویستانی من، خواردنەکەم لەسەر ئاگردانایە. وەچی باسم کرد سینگەکەم بەتەنێ سۆر کردەوە و پەتاتەکەش بەتەنێ. دوای هەمویانم تێکەر کرد. ئەوجا بەهاراتەکانم تێکرد، پاشانیش بەش کرێمی خواردنەکەم تێکرد، لەگەر خامەکەم کردە سەری و لە ئەخیریشدا پەنیری مۆزارێلایەکەم کردیتە سەری و ئێستا لەسەر ئاگرەکی نزمدام نایە تاوەکو دەمیە چێشی. بەڵێ خۆشەویستانی من، خواردنەکەم بەو شێوەیە دەرچوو. تەبعەن تەسەووڕ ناکەن چ بۆنەکی خۆشی هەیە ئەو ناو پڕ بۆ لەو بۆنە تایبەتە.